هەیە ترسی زۆرە، بڵێین هاوار هاوارەکە، زۆر جار سەر لە سایەقە شێوێنی. نزیکەی 3 ساڵە بێ من لێرە گەشتیارەکان دینم و ئەبەم و ڕێگایەکی زۆر سەختی هەیە ئێرە، خاسەتەن زستانان هەم بەفرەکە لەبەرەوەی سیارانە بەسەریدا دێن و ئەڕۆن خاوە بیتەوە و شەوان دەیبەستی، دووبارە بەفری بەسەردا ئەکەویتەوە، بنی دەبتە شەختە و سەری دەبیتە بەفر. ڕێگایەکە زۆر زۆر سەختە، هەموو کەس ناتوانی بەو ڕێگایەدا بێت و بڕوا، خاسەتەن ئەو گەشتیارانەی دێنە ئەو ڕێگایە داوایان لێ یەکەم سەیارەی خۆیان لە گەراجی تایبەت ڕابگرن، شۆفێری تایبەت هەیە بۆی هاتوچۆیان پێ بکا. ڕێگایەکە ئیوەی نییە هەموو کەس بێرەدا بێت و بڕوا. باشە چ کاتێکی زۆر زۆر سەختە ئەو ڕێگایە بۆ نمونە ئەو بەفرە ئەبێتە بەستەڵەک؟ وەڵاهی زۆربەی کات ئەو کاتانە مەسەلەن لە مانگی 12 ڕا دەست پێ ئەکا هەتا مانگی 2 مانگی 1 ئێرانە زۆر زۆر سەختە زۆر جار وێ دەبی شۆفەر بێ یان کاسعە بێ بەفرەکەی لابدە بەو سەیارە بڵندانەش هێشتا ناتوانین سەرکەوین ئەگەر بەفرەکی زۆر بێتن. باشە گەشتیار تا چەند لەگەڵ ئێوە ئاسوودەیە کە ئاوا هاتوچۆیان پێ ئەکەن؟ زۆر ئاسوودەیە گەشتیار لەگەڵ ئێمە چونکە ئەمە ئەمانەت پارێزین ئەو کەسێک کە لەگەڵ ئەمە سەرەکەوی وەکو ناموسی خۆمان سەیری ئەکەین هیچ گلەیەکیان لەمە نییە لەو خوای بە زیادی بێت تا ئێستا کێشەشمان نەبووە لەگەڵ هیچ یەکێک بووم لەوانەی کە لەگەڵ تۆ هاتم بۆ ئێرە ڕێگاکە سەخت بوو مەترسیشمان هەبوو ئەو شۆف ئەو گەشتیارانی لەگەڵ ئێوە سەرەکەوتن یان سەرەکەون تا چەند ترسیان هەیە لەوەی کە شتێکی نەخوازراو ڕوو هەیە ترسی زۆرە، بڵێین هاوار هاوارەکە، زۆر جار سەر لە سایەقە شێوێنی، سایەقیش ئەگەر سایەقەکی مەسەلەن مەزبووت نەبی و شارەزای لێ نەبی لەگەڵ ئەو هات و هاوارە ئەو شتانە زۆر جار وێ لێی تێکەچی تووشی ڕووداوە بی، جا وا باشە کابرا خۆی ڕابگری بەردەوام بی لەوەی کە شوفێریەکەی بە مەزبووتی بکا و گەشتیارەکان بە سەلامەتی بگەینتە جێ مەبەست. دەست خۆش.